کتێبی دووەما لە بەشی پێنجەمی کە لەبارەی بەختەوەیە، ئایا بەخت هۆکارە یا هۆکار نییە؟ یانی بەخت دەبێتە هۆی ئەوەی کە شتێک ڕوو بدا یا نا؟ لەوانەکەی پێشوو، وانەکانی پێشووە، لەو بارەیەوە ئایا بەخت چییە و چی نییە، یا لە خۆوە چییە و چی نییە، دوای ئێستا دەچینە سەر پەرەگرافێکی تر. لەم پەرەگرافەوە ئەڕستۆ هەوڵی ئەوە دەدات کە پێمان بڵێ بەخت لە کوێوە هۆکارە. ئەوە دەوترێ کە بەخت یانی وا دەبینرێ بە هۆکاری ڕوودانی شتێکی دەزانن، یانی کەسێک کە دەڵێن بەختی هەیە، یانی ئەو بەختە وای کردووە ئەو شتەی بۆ ببێت، بەڵام لەبەرەوە کەسێکی تر بەختی نییە ئەو شتەی بۆ نەبێت. ئێستا بزانین ئەرستۆ لە لێکۆڵنەوەکەیا بەرەو کوێ دەڕوا، یانی بەخت بە چی دیاری دەکات؟ ئایا فعلا بەخت کاریگەرییەکی ڕاستەقینەی لەسەر ڕووداوەکان هەیە؟ ئەوەی ڕوودەدا بەخت هۆکارێکە لەوەی کە ڕووبدا یا هۆکارێک نییە؟ بەم پەرەگرافە تەبعەن ئەم شتە دیاری دەکات کە بەخت لە کوێوە هۆکارە و بە چ مەعنایەک هۆکارە. ئەو تەبعەن ئەرستۆ ناڵێ هۆکار نییە. و ئەو تەسەورانەی پێشتر هەن قسە لەسەرەوە دەکەن کە بەخت شتێکی هۆکار نییە لە ڕووداوەکان و بەڵگەشیان هەیە بۆ ئەوەی کە هۆکار نییە و ئەوانش کە بەڵگەیە، ئەو بەڵگانەی کە دەیانهێنەوە بۆ ئەوەی کە بەخت هۆکار نییە، بەڵگەکانیان ڕاستە. بەڵام کاتێک کە ئەرستۆش دەڵێ بەخت، ناڵێ بەخت هۆکار نییە و دەڵێ هۆکارە، ئەرستۆش بەڵگەکانی ڕاستە. لە کوێوە؟ لەوێوە کە ئەرستۆ توانیویەتی دوو جۆر لە هۆکار جیاکاتەوە. هۆکارێکیان ئێمە دەیکەین بە هۆکار، هۆکارێکیشیان هەر خۆی هۆکارێکی ڕاستەقینەیە. یانی هۆکارێکمان هەیە بە ڕواڵەت هۆکارە، هۆکارێکی ڕواڵەتیە، هۆکارێکیشمان هەیە بە ڕاستەقینە هۆکارە، یانی کار دەکاتە سەر ڕووداوەکە، ئەگەر ئەو هۆکارە لابەین ڕووداوەکە ڕوونادا. بەڵام هۆکاری ڕواڵەتی ئەگەر نەشبێ ئەو ڕووداوە ڕوودەدا. یانی هۆکاری ڕواڵەتی هۆکارێکە لە دەرەوەی ڕووداوەکە، دەلکێنرێ بە ڕووداوەکەوە، ئێمە دەیدەینە پاڵ ڕووداوەکە. بەم مەعنایە ئەڕستۆ تەبعەن نەفی ناکاتەوە کە هۆکارە، بەڵام دەڵێ چی؟ دەڵێ بە ڕواڵەت هۆکارە، یانی هۆکارێکی ڕواڵەتیە. تەبعەن بۆ ئەمەش ئەوەمان بۆ ڕۆشن کاتەوە بەراوردێک دەکات لە بەینی ئەوەی کە شتێک بە خۆی هەیە لەگەڵ شتێک کە پێویستی بەوەیە شتێکی تر هەبێت تا ئەمیش هەبێت. بۆ نمونە شتێک هەیە و ئەو شتە سپیە، ئەو شتە کە هەیە جەوهەرە، بوونی بە خۆیەتی، یانی خۆی هەیە، بەڵام کە ئەو شتە سپیە، سپیەکە ئێمە دەدەینە پاڵ ئەو شتە، ئەگەر ئەو شتە نەبێ سپیەکە نییە، بەڵام ئەگەر سپیەکە نەبێ ئەو شتە هەیە. کەواتە ئەو شتە بە خۆی هەیە، وجودی بوونی ئەو شتە نەبەسراوە بە بوونی سپیەکەوە، بەڵام بوونی سپیەکە بەسراوە بە بوونی ئەوەوە. یانی شتانێکمان هەن وابەستەن بە شتانێکی ترەوە، وجودیان وابەستەیە بە شتانێکی ترەوە. ئەگەر ئەو شتە نەبێ ئەم شتەش ناتوانێ ببێت. بەڵام شتانێک هەن خۆیان هەن پێویستیان بەوە نییە ببەسترێن، بۆ بوونیان پێویستیان بەوە نییە کە شتێکی تر هەبێت تا ئەمانیش هەبن. جا ئەو لێرە ئەمە دیاری دەکا کە لێرەوە دەیەوێ بڵێ هۆکار هەیە لە خۆیا هۆکارە، هۆکاریش هەیە دەبێ هۆکاری تر هەبن تا ئەمیش وەک هۆکارێک هەبێت. یانی کەواتە هۆکارێکیان جەوهەریە، هۆکارێکیشیان ڕواڵەتیە. بەڵام لێرە تەبعەن ئیشکالێک هەیە، یانی لەم بەراوردکردنەی ئەرستۆ کە دەیکا لە مەوزوعی جەوهەر و ڕواڵەتە ئیشکالێک هەیە، یانی. بۆ نمونە شتێک سپیە، شتەکە هەیە و سپیەکە لەسەر ئەو شتە بار کراوە، لە ئەستۆی گرتووە. سپیەکە بەخۆی ناتوانێ هەبێت و ڕەنگەکان بەخۆیان ناتوانن هەبن. ڕەنگەکان دایمە دەبێت بە شتێکەوە بن. یانی تۆ ئەوەی کە ڕەنگانەی دەیبینی ئەو مادەیەکە ڕەنگەکەی لەسەرە، یانی ڕەنگەکە بەجیا تۆ ناتوانانی لێکەیتەوە. ڕەنگەکە کە لێت کردەوە ڕەنگەکە نامێنێ، ڕەنگەکە دەبێ ئیلانا بە شتێکەوە بێ. ئەو شتە هەیە و پێویستە بۆوەی ئەم ڕەنگە هەبێت، بەڵام ئەم ڕەنگە پێویست نییە بۆوەی ئەو شتە هەبێت. ئەو شتە هەیە، بۆ نموونە نەوت، تۆ ڕەنگی تێکەڵ دەکەی ڕەنگەکە هەڵدەگرێ. نەوتەکە بەبێ ڕەنگەکە هەیە، بەڵام ڕەنگەکە ئەگەر نەلکێ بە نەوتەکەوە وجودی نابێ، بە سەربەخۆ ناتوانی لێی کەیتەوە. ئا لێرە ئیشکالەکە لە چیایە؟ لێرە سپیەکە بە شتەکەوەیە، وجودی ئەم بەسراوە بەوەوە. تەبعەن لە هۆکاری ڕواڵەتیشا کە ڕەبتی بە بەختەوە هەیە، ڕاستە هۆکارەکە لە شوێنێکەوە ئەگەر ئەوی تر نەبێ ئەم نییە، بەڵام ئەم لکانەی کە ڕەنگەکە دەلکێ بە شتەکەوە یا هەر جەوهەرێکە ئەو لە ئەستۆنراوانەی لە ئەستۆ دەندێ، ئیتر ڕەنگ بێ یا هەر خاسیەتێکی تر بێ کە خاسیەتەکان نین ئەگەر ئەو شتە نەبێت. لێرە ئەم هۆکارانەی کە هەن بەو پەیوەند لە پەیوەندیەکی فیزیکی ئاوا نین، یانی پەیوەندیەکەیان پەیوەندیەکی فیزیکی نییە، وەکو ئەوەی کە هۆکاری ڕواڵەتی کە ئێمە دەڵێین هۆکاری ڕواڵەتی پەیوەندیەکی فیزیکی بە هۆکاری جەوهەریەوە نییە، بەڵام ئەوەی کە ڕواڵەتە، ئەوەی کە ڕواڵەتییە لە وەکو سپی، کە ئێمە لە ئەستۆی شتێکی دەنێین، پەیوەندییەکی فیزیکی لە بەینی ئەم دوانە هەیە. بەڵام لە ڕوویەکی ترەوە فعلەن لە یەک دەچن لەوێوە کە وجودی یەکێکیان بەسراوە بەوی ترەوە. یانی بۆ نموونە ئەگەر هۆکارە ڕاستەقینەکان نەبن هەرگیز ئەوەی کە بەختە وەکو هۆکارێک ڕوو نادا. یانی ئەگەر شتەکان ئاوا ڕوو نەدەن و وا بکەونەوە کە لە بەختی شەنسی منان، ئەوە لە شەنسی منا نابن، ئەم شەنسە بۆ من نایەتە ئاراوە. یانی ڕووداوەکان بە ڕاستەقینە ڕوو دەدەن، هۆکار هەیە بۆ ڕوودانیان، ئەگەر ئەم هۆکارانە لابەین ڕووداوەکە وجودی نییە، چونکە هۆکارەکان ڕووداوەکە دروست دەکەن. دوای ئەوەی کە دروستی دەکەن ئەمە لەگەڵ بەرژەوەندیەکی منا یەک دەگرێتەوە بە من دەڵێن بەختی هەبووە بەڵام ئەگەر باتایە و ئەو ڕووداوە ڕووی نەدایە ئەوە حەتمەن ئەم بەختەی منیش نەدەبوو کەواتە بەختەکەی من مەڕبوتە بە هۆکارە فیزیکیەکانەوە کە تۆ دەتوانی دیاریان بکەی بۆ ڕوودانی ئەمەی کە ڕوویداوە. تەبعەن شتێکی تریش هەیە ئەمەیان لەوانەیە نزیکتر بێ لە ئاینەوە، نمونەیەکی تر دێنێتەوە ئەویان نزیکترە. بۆ نمونە کەسێک بیناسازە، ئەندازیاری بیناسازیە، ئەم کەسە بینات بۆ دروست دەکا، بەڵام لە عەینی کاتا ئەم کەسە چیشە؟ ژەنیارە. یعنی هەر هینەکە بڵێن ئەندازیارەکەش لە عەینی کاتیشا ژەنیارە. ئەو کاتە کە تۆ دەڵێی ئەم بینایە کێ دروستی کردووە، دەڵێی ژەنیارەکە دروستی کردووە. بەڵام ژەنیارییەکە، ژەنیارەکە، ژەنیارییەتیەکەی بەشداری نەکردووە لە دروستکردنی بیناکە. ئەندازیاریەتیەکەی بەشداری کردووە. یانی بەوەی کە ئەندازیارە بیناکەی دروست کردووە نەک بەوەی کە ژەنیارە دروستی کردووە. ئە لێرەوە ئەمەی کە ژەنیارە دروستی کردووە تۆ بە ڕواڵەتی دەڵێی ژەنیارەکە دروستی کردووە یانی هەر قسەیەک کە دەیکەی و ئەمە بیناکە دەدەیتە پاڵ ژەنیارەکە داوتەتە پاڵ دروستکەرێکی ڕواڵەتی دروستکەرە ڕاستەقینەکە کێ ئەندازیارەکەیە ئەمەیان پەیوەندی ئەم کارە ڕاستەقینەیە کە بیناکەی دروست کردووە لەگەڵ کارا ڕواڵەتیەکە کە هەر ئەم هەڵگریەتی، پەیوەندی ئەم بە بیناکەوە تەقریبەن دەتوانین پەیوەندی بەخت وەک هۆکارێک بە هۆکارە ڕاستەقینەکەوە یانی بزانین لە ڕێگەی ئەمەوە کە چۆن بەخت هۆکارێکی ڕواڵەتیە لەو ڕووداوە وەکو چۆن ژەنیاریەتی ئەندازیارەکە شتێکی ڕواڵەتیە لە. دروستکردنی بیناکە یانی ژەنیاریەتی ئەندازیارەکە مشارەکەی نەکردووە مشارەکیکی فعلی نییە لە چیا لە دروستکردنی بیناکە لەبەر ئەوە ژەنیارەکە بە دروستکاری ئەو شتە دەزانرێت لە عینی کاتی شاچی نییە دروستکار نییە بەڕواڵەتی دروستکارە ئەوەی دروستکارە ینی ئەندازیارەکەی ناو ئەم کەسەیە نەک ژەنیارەکەی ناو ئەم کەسە. دکتۆر هێشتا کێشەیەکی ترە مەسەلەن لە مەوزوعی ژەنیارەکەیە هەم ژەنیارەکەش و هەم ئەندازیارەکەش هەردووکیان لە یەک سەر بە یەک شتن بەڵام لەم حاڵەتە خۆ بەختەکە سەر بەو ئاخر ڕووداوەکە وایە بەڵام ڕووداوەکە کە تۆ دەڵێی بە بەخت ڕوویداوە. بۆ من ئاخر مەسەلەن یانی هەر بۆ کەسێک وا ئەمە ئەو کاتە تۆ کەسەکەی ناکەیت یانی مەوزوعەکە لە کەسەکە نییە لە ڕووداوەکەیە ئێمە باسی ڕووداوێک دەکەین کە هۆکاری ڕوودانەکەی چییە. کۆمەڵێک هۆکاری ڕاستەقینەی هەیە، هۆکارێکی ڕواڵەتیشی هەیە. هۆکارە ڕواڵەتییەکە دەڵێن بە بەخت، یانی بەختی ئەو هێناویەتی، بەختی ئەو وای کردووە ئەو ڕووداوە لەویا و لەو کاتە ئاوا ڕوو بدا. ئەو کاتە و ژەنیارەکە، با بڵێین ئەندازیارەکە کە دامان ناوە، دوو دروستکاری تیایە، دوو هێزی دروستکەری تیایە. یەکێکیان مۆسیقا دروست دەکات، یەکێکیان بینا دروست دەکات. یانی ئەم دوو کارایە هەردووکیان لە یەک کەسا کۆبوونەتەوە. ئەگەر بێت و بەراوردی بکەین ئەو کاتە دەڵێن دوو هۆکارەکە هۆکارە ڕاستەقینەکە و هۆکارە ڕواڵەتێکە هەردووکیان لە چیا کۆبوونەتەوە؟ لە ڕووداوەکە کۆبوونەتەوە چونکە لێرە ئەوەی کە تۆ باسی دەکەی مەوزوعەکە کاراکە نییە ڕووداوەکەیە. یانی لەناو ڕووداوەکە ئێمە چی دەبینین؟ دوو هۆکار دەبینین، هۆکارێکیان ڕواڵەتییە، هۆکارێکیان ڕاستەقینەیە. لە ناو بیناکە، دروستکاری بیناکە، یانی لە ناو ئەوەی کە بیناکەی دروست کردووە، نەک بیناکە خۆیان، لە ناو ئەوەی کە بیناکەی دروست کردووە، نەک ئەوەی کە یانی لێی کەوتووەتەوە، بیناکەی لێ کەوتووەتەوە وەکو ڕووداوێک. لە ناو ئەم بیناسازا ئێمە دوو کارا دەبینین. ئەویان دوو هۆکارە بۆ ڕوودانی ڕووداوێک، ئەمیان دوو کارایە بۆ دروستکردنی شتێک. دوو کاراکە یەکێکیان چییە؟ یعنی لە کەسەکە یەکێکیان ڕواڵەتیە، یەکێکیان ڕاستەقینەیە. یعنی کەسەکە هەڵگری کارایەکی ڕاستەقینە و کارایەکی ڕواڵەتیە. ڕووداوەکەش هەڵگری چییە؟ یعنی هۆکارێکی ڕاستەقینە و هۆکارێکی ڕواڵەتی. تەبان خۆی ئەم دوو هۆکارەی کە هەن لە دەرەوەی ڕووداوەکەن یانی پێش دەکەون بەسەر ڕووداوەکە بۆیە لە ناویانی بەڵام هەردووکیان لەوە باس دەکرێن یانی کە بیری لێ دەکەیتەوە ڕاستە کە دوو هۆکارەکە لە دەرەوەی ڕووداوەکان چونکە هۆکارەکە عادەتەن دەستپێکی ڕووداوەکەیە لەوەوە ڕووداوەکە ڕوودەدات لەبەرەوە لەوەوە ڕوودەدات یانی دەکەوێتە دەرەوەی ڕووداوەکە. ئەوەی دەکەوێتە دەرەوەی ڕووداوەکە هۆکارە ڕاستەقینەکەشە و هۆکارە ڕواڵەتیەکەشە، بەڵام هەردووکیان وا دەبینرێن کە هۆکارن بۆ ڕوودانی ئەو ڕووداوە. ئێستا وابزانم ڕۆشن. جا لێرە شتێک هەیە گرنگە لێرە ئەرستۆ لە ڕێگەی ئەم بەراوردەوە دەگاتە شتێک ئەویش ئەوەیە دەڵێ بۆ نموونە ژەنیارەکە ناگا بە ئامانجەکەی خۆی لە دروستکردنی بیناکە. ئێمە دەڵێن ژەنیارەکە بیناکەی دروست کردووە، ئەمەمان بە ڕواڵەتی وتووە. بەس ژەنیارەکە لە ڕاستیا کاری خۆی نەکردووە. کێ کاری خۆی کردووە؟ ئەندازیارەکە کاری خۆی کردووە. کە دەڵێین ژەنیارەکە، یانی ژەنیارەکە وەکوو هۆکارێک ناگا بە دەرەنجامەکەی خۆی. ئەی چ کاتێک ژەنیارەکە دەگات بە دەرەنجامی خۆی؟ ئەو کاتەی کە مۆسیقا دەژەنی. کە مۆسیقای ژەنی ئەوە ئەم ئەمە توانیویەتی چی بکا ئیشەکەی خۆی بکا و ئەنجامی بدا بگاتە ئەنجام بەڵام ئەگەر ئەندازیارەکە بیناکەی دروست کرد وتمان ژەنیارەکە بیناکەی دروست کردو چونکە ئەم کەسە هەم ژەنیاریشەوە مۆسیقارە ئەوە ئەوەی گەیشتووە بە ئەنجامەکەی خۆی ئەندازیارەکەیە ژەنیارەکە نییە ژەنیارەکە نەگەیشتووە بە ئەنجامی کارەکەی ئەسڵەن کە ئەکتیڤ نەبووە تا کارەکەی بکا. ئەمە هەر ئێمە بە ناو دەڵێن ژەنیارەکە دروستی کردووە دەبێ بۆچی چونکە ئەم کەسە لەوانەیە وەکو ژەنیارێک ناسراو بێ تاوەکو وەکو ئەندازیارێک یا ئێمە لە لای کەسانێک کە ئەو یان بە ژەنیار بینیوە کە پرسیار دەکەن ئەم بینایە کێ دروستی دەکە کێ دروستی کردووە دەڵێن ژەنیارەکە دروستی کردووە یعنی ئەو ژەنیارەی کە ئێوەش دەیناسن مۆسیقای پۆ لێداون و هەموو جارێ بە ئێنی کردووە. ئەمەی کە لای ئێوە ناسراوە تۆ لەبەرئەوەی لای کەسەکان ناسراوە ئەوە ناسراوە یانی ئەم ژەنیارەیان نەبینیوە کە بیناسازیشە ئەندازیاری بیناسازیەوە بینای دروست کردووە بەڵام بۆ خەڵکانێک کە ژەنیاریەتەکەی ئەویان نەبینیوە گوێیان لە لەو مۆسیقایە نەبووە کە ئەم کەسە دەیژەنێ لەوێوە نەیان ناسیوە لەوە ناسیویانە کە ئەندازیارە و بینای دروست کردووە ئەو کاتە گەر ئەوان بڵێن کێ بیناکەی دروست کرد ئێمە دەڵێن چی؟ دەڵێن ئەندازیارەکەت بیناکەی دروست کرد بۆچی؟ چونکە ئەندازیارەکە بۆوان ناسراوە. بەڵام لای ئەوانەی کە تەنها ئەمیان بە مۆسیقار ناسیوە، بە ژەنیار ناسیوە، دەڵێن چی؟ ئەگەر بپرسن ئەرێ کێ ئەو بینایەی دروست کردووە؟ ئێمە دەڵێین ژەنیارەکە دروستی کردووە. بۆچی؟ چونکە ئەوان ژەنیارەکە دەناسن، ئەندازیارەکە ناناسن. بەڵام ژەنیارەکە ئیشەکە ئەوەی ئیشەکەی کردووە ژەنیارەکە نییە، کێیە؟ ئەندازیارەکەیە. یانی ئەوەی کە دەبێ ژەنیارەکە بیکا نەگەیشتووە بە ئاکامی خۆی، نەگەیشتووە بە ئەنجامی خۆی، بەڵام چی گەیشتووە بە ئەنجامی خۆی؟ ئەندازیارەکە گەیشتووە بە ئەنجامی خۆی. جا لێرەوە ئێمە دێینە سەر ئەوەی کە ئەو هۆکارای کە بە بەختە ناگات بە ئاکامەکەی خۆی، بەڵام ئەوەیان کە هۆکاری ڕاستەقینە بە خۆیان هۆکارن، ئەوانە دەگەن بە یانی لەوەی کە ڕوو دەدا دەگەن بە ئەنجامەکەی خۆیان. یانی ئەمە هۆکارێکە بۆ ئەنجامێک. ئەم ئەنجامە ئەنجامی هۆکارە ڕاستەقینەکەیە، ئەنجامی هۆکارە ڕواڵەتیەکە نییە. کەواتە هۆکارە ڕواڵەتیەکە کاری نەکردووەتە سەر شتێک، کارتێکەر نییە. ئەوەی کە کاری تێکراوە هۆکارە ڕاستەقینەکە کاری تێکردووە و کاریشی تێکراوە. یانی چی؟ یانی هۆکارەکە ئیشی خۆی کردووە لەسەر ئەوەی کە کاری تێدەکات. جا لێرەوە مەوزوعی بەختی هێناوە بە پێی ئەمانە بە ئەنالۆگی بە لەبریدانان چی دەکا؟ شی دەکاتەوە کە بەخت هۆکارێکە بەبێ ئەوەی بگا بە ئاکامەکەی خۆی. بەڵام ئەمە ئیشکالێکی تیایە. بۆچی؟ چونکە ئەوەی کە بە بەخت دەبێ فعلەن دەبێت. یانی بۆ نمونە من بۆ کارێک دەچم بۆ شوێنێک بەڵام لەوێ بەخت وای دێنێ کە لەو شوێنە شتێکم بۆ ببێ کە من دام نەناوە بۆم ببێ و لەو شوێنەشا وا دەن دانەنراوە کە ئەم شتەیان دانابێ بۆ من بە ڕێکەوت شتەکە دەبێت. ئەی شتەکە بە فعلیت بۆ من دەبێت. یانی بوونەکەی بۆ من بۆ ئەوەی کە من دەمەوێ، ئەوەی کە دەمەوێ و یانی بۆ ئەوە نەڕۆشتووم کە ئەو شتەی ئەو شتەم دەست کەوێ، من شتەکەم دەست دەکەوێ بەڵام چییە؟ یانی شتەکەم بە ڕاستەقینە دەست دەکەوێ، بە بەخت دەستم دەکەوێ. ئەو کاتە گەر بە بەخت یانی دەستم کەوتبێ یانی چی؟ یانی ئەنجامەکە لە ڕاستیا ڕاستەقینەیە. ئەنجامەکە وەهمی نییە، ئەنجامەکە ڕاستەقینەیە. بۆچی؟ چونکە من گەیشتووم بەو شتەی کە دەمەوێت. ئەگەر بەختەکەم من بگەیەنێ بەو شتە، من گەیشتووم بە شتەکە، بەڵام ئەوەی ڕاستەقینە نییە چییە؟ بەختەکەیە. بەختەکە هۆکارێکی ڕاستەقینە نییە لەوەی. هەست دەکەم خانووم پێ ناکڕێ لە هەولێر، بەڵام سەرێک لە هەولێر دەدەم. فعلی بۆ هاتووە. کەواتە بەخت وەک هۆکارێک ئاکامەکەی هەیە یانی ئەنجامەکەی هەیە وەکو ئەوە نییە کە ئەرستۆ دەڵێ ئەنجامەکەی نییە ئەنجامەکەی ئەنجامێکی ڕاستەقینەیە بۆچی چونکە من شتەکەم ئەگەر بۆ نەبێ بەختی چیم هەیە بۆ نمونە من بیر لەوە دەکەمەوە کە لە هەولێر خانوویە بکڕم بەڵام پارەیەکی زۆر کەمم هەیە کە خانووە بکڕم لەبەر ئەوە هەست دەکەم خانووم پێ ناکڕێ لە هەولێر بەڵام سەرێک لە هەولێر دەدەم بۆ ئەوەی بچم بۆ لای هاوڕێیەکم کە دەچم بۆ ماڵی هاوڕێکەم کەسێک لەوێیە زۆر ئیشی بە پارەیەکە و کەسیش پارەی ناداتێ خانوویەکی هەیە دەیەوێت بیفرۆشێ خانووەکەی لەبەرەوە پارەی دەست ناکەوێت. دەیدا بەو پارەیەی کە من هەمە و وا دەزانم خانووی پێ ناکڕێت. ئەو کاتە من لەوێ چی دەکەم؟ کەسە باس دێتە ناوەوە و مەوزوعەکەش یانی کەس ئاگای لە کەس نییە، نە ئەو هاتووە بۆ ئەوەی خانووەکەی لەو ماڵە بفرۆشێ، نە ئەمیش ڕۆشتووە بۆ ئەو ماڵە خانووەکە بکڕێ. بەڵام لا بەلا مەوزوعێک دەکرێتەوە و ئەم ڕێک ئەمە ڕێک دەکەوێت. کە مەوزوعەکە دەکرێتەوە دەڵێ من دەمەوێ حەزم لێیە بێمە هەولێر و خانوویە بکڕم بەڵام هەرچی دەکەم پارەکەم دەری ناهێنێ. ئەویش دەڵێت دەی باشە بۆ نایەی خانووەکەی پارەکە چەندە من خانوویەکم هەیە دەم پێویستم بە پارەیە و خانوویەکم هەیە دەمەوێ بیفرۆشم پارەکەی تۆ چەندە؟ ئێ پارەکەی ئەو ئەوەندەیە کە ئەو دەیەوێت پێویستیەتی ئا لێرەوە خانووەکەی بۆ دەبێت یانی چی؟ یانی ئەو کاتە دەڵێن ئەم کەسە بەختی هەبوو بۆچی؟ چونکە فعلا لە حاڵەتێکی تەبیعیە ئەم کەسە ناتوانێت ئەو خانووەی دەست کەوێت چونکە پارەکەی کەمترە لەوەی بتوانێ هەر کاتێک ویستی خانوویەک بکڕێ. یانی ئەمە شتێکە دەڵێن بۆی ڕێککەوت، بەختی هەبوو. بەڵام خانووەکەی چی کرد؟ کڕی. یانی چی؟ یانی ئەوەی کە بە بەخت ڕوو دەدا، ئەوەی مەبەستیەتی، ئەو مەبەستەی کە هەیەتی، مەبەستەکە وەدی هات لە ڕاستیا. بەڵام ئەم بۆ ئەوە نەچوو بوو مەبەستەکەی وەدی بێت. یانی چی؟ یانی ئاکامەکە ڕاستەقینەیە بەس هۆکارەکە ڕاستەقینە نییە. یانی ئەم بۆ بۆ ئەوە نەچووە بەڵام لەگەڵ ئەوەشا بۆ ئەوە نەچووە ئەوە ڕوویداوە. لەوانەیە ئەم کەسە بەعەکسەوە لەوانەیە ئەم کەسە بۆ ئیشێک چووبێ بۆ ئەوێ ئیشەکەی نەبووبێت بەڵام ئیشێکی تر بووە کە ئەم تەوەقوعی کردووە هەرگیز نەبێت. کەواتە ڕۆشتنەکەی ئەمەیان هۆکارەکەی هۆکاری پاڵنەرەکەی کە ڕۆشتووە ئەمی بردووە بۆ ئەو شوێنە تاوەکو ئەو ئیشە ببێت ئیشەکە نەبووە یانی نەگەیشتوە بە ئاکامی خۆی یانی هۆکارە ڕاستەقینەکە نەگەیشتوە بە ئاکامی خۆی بەڵام ڕۆشتنەکەی ئەم بۆ ئەو شوێنە ئەوی گەیاندووە بۆ ئاکامێکی تر ئەنجامێکی تر کە ئەنجامەکە ڕاستەقینەیە لە ڕاستیا یانی لێرە هۆکارەکەی ئەنجامەکە نییە بەڵام هەم هۆکارەکە ڕاستەقینەیە بۆ ئەوە هەم هۆکارە ڕاستەقینەکە بۆ ئەو شتە دەبێتە هۆکار هۆکاری بەخت کە ڕواڵەتیە بۆ ئەو شتە هۆکارێکی ڕواڵەتیە و بەڵام دەشگا بە ئەنجام ئەنجامەکەی ڕاستەقینەی خۆی ڕواڵەتیە یعنی ئەم کەسە خۆی لە ئەساسا بۆ ئەوە نە ئەوەی پاڵی پێوە ناوە خانوو کڕینەکە نەبووە یانی پاڵنەرە ڕاستەقینەکەی چوونی ئەو بۆ ئەوێ کڕینی خانووەکە نییە، کەواتە ئەم هۆکارە هۆکارێکی فەعال نییە، کاری نەکردووە. بەڵام ئەوی تر کە چووە بۆ ئەوەی ئەو ئیشە بکا، ئیشەکەش نەبووە، کەواتە ئەم هۆکارەش نەیتوانیوە چی بکا؟ کاری خۆی لە شتەکە بکا و شتەکە ببێت. بەڵام ئەم هۆکارە لە لایەکی ترەوە بووەتە هۆی ئەوەی شتێکی تر ڕووبدا کە ئەو شتە نییە کە هۆکارەکە دەبێتە هۆکاری ڕوودانی ئەو شتە. یانی ڕێک بە عەکسەوە. ئەم هۆکارەی کە ڕاستەقینەیە لە ڕووداوەکە، هۆکارێکی ڕواڵەتییە بە نیسبەتی چیەوە؟ بە نیسبەتی ئەو ئەنجامەوە کە هەیە. ئەنجامەکەش بە نیسبەتی هۆکارە ڕاستەقینەکەوە، ئەنجامێکی ڕواڵەتی و ساختەیە، بە ئاکام نەگەیشتووە، یانی ئەو ئەنجامە جێبەجێ نەبووە. بەڵام ئەنجامەکەی تر بە نیسبەت هۆکارە ڕواڵەتیەکەوە ئەنجامێکی ڕاستەقینە. یانی ئێمە دوو هۆکار و دوو ئەنجاممان هەیە. ئەنجامێکیان بەتاڵە، هۆکارێکیشمان بەتاڵە. ئەو هۆکارەی ئەنجامەکەی بەتاڵە هۆکارێکی ڕاستەقینەیە، بەس ئەنجامەکەی بەتاڵە. بەڵام ئەو ئامانجەی کە ڕاستەقینە وەدی هاتووە، ڕوویداوە، هۆکارەکەی بەتاڵە. یانی هۆکارە ڕاستەقینەکە چی کردووە؟ چووە ئامانجە ڕاستەقینەکەی ئین کردووە. عەفوەن، ئامانجە ڕاستەقینەکەی خۆی نا، ئەو ئامانجەی کە نییە دروستی کردووە بۆ هۆکارێک کە هۆکارەکە فەعال نییە. بەس بزانین ئەرستۆ چی دەڵێ. ئێستا وابزانم ڕۆشنە. ئەڵێ وەک چۆن ئەوەی کە هەیە یا بە خۆی هەیە وەک جەوهەر یا بە غەیری خۆی هەیە وەک سپیەتی. هۆکاریش هەر وایە. هەیە بە خۆی هۆکارە و هەیە بە غەیری خۆی هۆکارە. نموونەی ئەمەش ئەوەیە کە بیناساز بە خۆی هۆکاری باڵەخانەکەیە، بەڵام سپی و ژەنیار بە غەیری خۆیان هۆکاری باڵەخانەکەن. یانی بیناسازەکە لەگەڵ ئەوەشا بیناسازە هەم ژەنیاریشە و هەم کەسێکی سپیشە. یانی ڕوخساری سپیە، پێست سپیە. بەڵام سپیەتیەکە و ژەنیارەکە چین؟ هۆکاری ڕواڵەتی دروستبوونی دروستکردنی بیناکەن. ئەوەی کە بەخۆی هۆکارە دەگات بە ئەنجام و دیاریکراویشە، بەڵام ئەوانەی کە بەخۆیان هۆکار نین ڕواڵەتیانەن، ڕواڵەتیانە هۆکارن، نە دەگەن بە ئەنجام و نە دیاریکراویشن. دەکرێت تاکە شتێک بێ ئەژمار هۆکاری ڕواڵەتی لەخۆی گرتبێت. ئەمە تەبعەن ئیشکالی تیایە. بۆچی؟ چونکە ئەو دەڵێ ئەوەی کە بەخۆی هۆکارە، ئەمە تەبعەن وەکو هۆکار تەواوە، بەس کە دێت لە مەوزوعی بەختا، ئێمە دەیێنین بۆ مەوزوعی بەخت، لە ڕاستیا شتەکە تەواو نییە. بۆ نموونە بیناسازی، بیناسازەکە کە بینا دروست دەکا، فعلا هۆکارەکەی کە بیناسازەکەیە لەگەڵ دروستکردنی بیناکە هەردووکیان چین؟ هەردووکیان ڕاستەقینەن. هەم هۆکارەکە ڕوودەدا و دەشگا یانی هۆکارە ڕاستەقینەکە دەگاتە ئاکامی ڕاستەقینەی خۆی. یانی تۆ ئاکامێکی ترت نییە کە ئاکامە ڕاستەقینەکە نییە کە جێبەجێ بووبێ. بەڵام سپییەکە، ئەندازیارەکە سپییە، سپی بوونەکە هیچ ڕۆڵێکی نییە لە دروست بوونی بیناکە، هۆکار نییە، هۆکارێکی ڕاستەقینە نییە. ژەنیارەکەش هۆکارێکی ڕاستەقینە نییە، لەبەرئەوە ژەنیارەکە ئیشی خۆی ناکات لە ناو بیناکە، یانی بێ ئاکامە، ئەنجامی نییە. ئەمە تەبعەن بۆ ئەم نموونەیە تەواوە، بەس بزانین بۆ مەوزوعی بەختەکە چی دەڵێ، ئایا ئەمە بگوازینەوە بۆ مەوزوعی بەخت وەکو هۆکارێکی ڕواڵەتی و هۆکارەکانی تر کە هۆکاری ڕاستەقینەی ڕووداوەکەن وەکو هۆکاری ڕاستەقینە لەگەڵ ئەنجامەکان ئایا هەمان شتە؟ تەبعەن چەند ئیحتمالێک هەیە. تۆ دەچی بۆ ئیشک، ئیشەکەش دەبێت و لە پاڵیشا شتێکی تر دەبێت کە داتنەناوە ببێت. یانی چی؟ یانی ئەم هۆکارە گەیشتووە بە ئەنجامەکەی خۆی، بەڵام لە عەینی کاتیشا ئەنجامێکی تریشمان هەیە، ئێمەشی گەیاندووە بە ئەنجامێکی تر کە هۆکارەکەی هۆکارێکی ئەکتیڤ نییە. بەس تەبعەن دەشکرێت تۆ بچی بۆ ئیشێک ئیشەکەت نەبێت بەڵام شتێکی تر ببێ ئەنجامێکی ترت دەستکەوێ کە ئەنجامی بەختەکەیە کە ڕەبتی بە بەوە نیە کە بۆی ڕۆشتووی. وە دەشکرێت تەبعەن بڕۆی بۆ هەر بڕۆیت هەردوو ئەنجامەکە نەبن وجودیان نەبێت نە بەختەکە ئەوەی بە بەخت دەبێت بێ بۆت نە ئەوەش کە بە ڕاستەقینە بۆی چوویت. فەڕزەن ڕۆشتووی تۆ بۆ هەولێر بۆ ئەوەی ئیشێکت دەستکەوێت بەڵام لە عەینی کاتیشا تۆ لە خەیاڵتا هەیە خانووێک لەوێ بکری و پارەکەت دەزانی وەکو لە نمونەکەی پێشوە دەچیت بەڵام ئیشەکەت دەست ناکەوێت دەکرێ ئیشەکەشت دەست نەکەوێت و ئەوی تریش ڕوو نەدات ئەوەی کە تۆ بۆی نەچویت دەکرێ ئیشەکەشت دەست کەوێت و شتەکەش ڕوو بدا دەکرێ ئیشەکە دەست نەکەوێ ئەوی تر ڕوو بدا خانووەکە بکڕی دەکرێ هیچیان ڕوو نەدا دەکرێ هەردووکیان ڕوو بدەن دەکرێ یەکێکیان ڕوو بدا و یەکێکیان ڕوو نەدا یعنی هەموو احتمالەکان واردن بەس لەمی ترا ژەنیارەکە بیناکە دروست دەکا یەک هۆکاری ڕاستەقینە هەیە دەگاتە ئەنجامێکی ڕاستەقینە ئەگەری تیا نیە ئەوی تر ناگاتە ئەنجامی خۆی بەس لە مەوزوعی بەختەکە ئێمە دەکەوینە بەردەم کۆمەڵێ احتمال دەکرێ ئەنجامێکیان هەبێت یەکێکیان نەبێت دەکرێ هەردووکیان هەبێت دەکرێ هیچ کامیشیان نەبن تەبعەن ئەگەر ئەوەی بە بەخت هەیە ببێ هەر بە بەختەکەی ئەمە دەڵێن ئەوە بە بەخت بووە ئەگەر بێت و ئەوی تریش کە ڕاستەقینەکەیە نەبێت یانی تۆ ئەگەر بێت و چووی بۆ هەولێر ئیشەکەت دەست نەکەوت و خانووەکەت کڕی ئەوە ئەوەی کە بە بەخت هەیە گەیشتووە بە ئاکامی خۆی بەڵام هۆکارە ڕاستەقینەکە نەگەیشتووە بە ئاکامی خۆی یانی ئەو کاتە تۆ هەر دەڵێی بەختت هەبوو لەوانەیە ئەو کەسە بڵێ کورە هەر لە ئەساسەوە من بۆ ئەمە چووبووم ئەم تووشی ئەمە بم بۆ ئەوە نەچووبووم کە ئیشێکم دەست کەوێ یانی وەکو شتێکی هێن لێکی دەداتەوە کە ئەمە من وەکو بڵێ وەکو هێزێکی لە پشت ئیرادەی ئێمەوە منی ئاراستە کردبێ بەرەو ئەو شوێنە بڕۆم. نەک بۆ ئەوەی ئەو ئیشەی کە خۆم دەمەوێت بیکەم، ئامانجە شەخسیەکەی خۆم، بەڵکو بۆ ئەوەی شتێکی تر هەیە ببێت کە ئەو هێزە دەیەوێت بیکا بۆم. وەکو دەڵێن کە لەو شوێنە دەڵێ وە خوا کردی. خوا کردی یانی چی؟ خوا کردی ڕێک دەکەوێتەوە شوێنەوە. ئەڵێ من بۆ ئەوە نەچووبووم لە ڕاستیا. یانی بەڵام خوا ئەوەی کرد. ئەمە یانی چی؟ یانی من فاعلی ئەو ئیشە نیم. هێزێکی تر هەیە فاعلی ئەو ئیشەیە. زانی مەقتەعەکەی دوای ئەو چۆن ڕەبتی دەکا بە مەسەلەی بەختەوە. ئەڵێ مەسەلەکە تەبعەن لێرە شتێکی تریش باس دەکا دەڵێ هۆکارەکان ئەو هۆکارانەی کە بۆ هۆکاری ڕواڵەتی نین ڕاستەقینەن ئەنجامەکەیان دیاریکراوە و خۆشیان دیاریکراون یعنی ئەو هۆکارانە دیاریکراون بە ڕوودانی ڕووداوێک بەڵام ئەو هۆکارانەی کە هەن بۆ ئەوەی شتێک بە بەخت ڕووبدا ئەوە دیاری نەکراوە. یانی دەکرێ ژمارەیەکی زۆر لە هۆکارەکان و هۆکاری جۆراوجۆر کۆ ببنەوە بۆ ئەوەی ئەو شتەی کە بە بەخت هەیە ڕوو بدا. ئەم هۆکارانە دیاریکراو نین، شتێک نییە. بۆ نموونە من چووم بۆ ئیش بۆ هەولێر، بەڵام لەوێ لە جیاتی ئەوە خانووەکەم دەست دەکەوێت، وەکو لە نموونەکەی پێشووە باسم کرد. بەڵام دەکرێ من چووبم بۆ هەولێر بۆ پیاسە. دەکرێ چووبم بۆ هەولێر بۆ شتێکی تر، بۆ 1000 شت، یەک دنیا شتی تر هەیە، دەکرێ چووبم بۆ هەولێر بۆ تەعزیە، دەکرێ چووبم بۆ هەولێر بۆ شایی، لە شاییەکە تووشی ئەمە بم، لە تەعزیەکە تووشی ئەوی تر ببم، دەکرێ چووبم بۆ هەولێر بۆ ئەوەی ئۆتۆمبێلێک بکڕم، دەکرێت چووبم بۆ هەولێر ڕاویان نابم لێرە. یانی هەمووی ئەمانە چین؟ ئەمانە دەبنە هۆکار بۆ ئەوەی کە بە بەخت دەیە ڕوو بدایە، کەواتە بێ ئەژمار هۆکار هەن کە وا دەکەن ئەوەی کە بە بەخت دەیە ڕوو بدا ڕوو بدا. بەڵام بۆ ئەوەی من بچم ئیشەکەم دەست کەوێت تەنها یەک هۆکار هەیە هۆکارەکەی دیاری کراوە. یانی ئەوەی کە خۆم دیاری دەکەم و بۆی دەچم هۆکارەکەی دیاری کراوە. بەڵام ئەوەی کە ڕوو دەدا و من دام نەناوە ڕوو بدا و من بۆ ئەوەش نەچووم ئەوە ئەوەی کە وا دەکا ئەو شتە ڕوو بدا بۆ من هۆکاری جیاجیایە. ئەمەش تەبعەن بە نسبەتەوە کە ئەو مەقتەعەی کە دەڵێ ئەڵێ ئەوەی کە بەخۆی هۆکارە دەگات بە ئەنجامێکی ئەنجام بە ئەنجام و دیاریکراویشە یانی دەگات بە ئەنجام لە عەینی کاتیشا دیاری کراوە تەبعەن مەرج نیە بگا بە ئەنجام وەکو ئەوەی باسمان کرد من دەچم بۆ ئەوەی ئەو شتە بکەم بەڵام مەرج نییە شتەکە ببێت. ئەو دەڵێ دەگا بە ئەنجام و دیاری کراویشە. تەبعەن دیاری کراوەکەی دروستە بەڵام دەگات بە ئەنجامەکەی کێشەی تیایە مەرج نییە بگا بە ئەنجام. بەڵام ئەوانەی کە بە خۆیان هۆکار نین و ڕواڵەتیانە هۆکارن نە دەگەن بە ئەنجام و نە دیاری کراویشن. تەبعەن ئەمەش هەڵەیە چونکە ئەمە دەگا بە ئەنجام یانی بەڵام ئەمە بۆی نەکا ببورن بۆ مەوزوعی بیناکە لە نمونەی بیناکە تەواوە ژەنیارەکە ناگا بە ئەنجام ئەوی تر دەگاتە ئەنجام چونکە بیناکە دروست کراوە و هین بووە بەڵام ئەگەر ئەمە بێنین بۆ ناو مەوزوعی بەختەکە لە ڕاستیا شتەکان دەگۆڕێن تەبعەن لێرە هەڵە نییە چونکە نمونەکەی باسی چی دەکا باسی ژەنیارەکە دەکا کە بیناکەی دروست کردووە بەڵام چی هەڵەیە ئەو ئەنالۆگیەی کە دەیەوێ لەسەر ئەمە بیکا لەبری دانانە یانی دەیەوێ مەوزوعی بەخت بێنێ بە پێی ئەمە دیاری بکا بڵێ چی ئێستا ئەمە لاینەکان لە مەوزوعی دیاری نە ئەوەی کە هۆکارەکەی دیاری نەکراوە و ناشگا بە ئەنجام ئەمە چوەتە ناو بەختەوە لە ڕاستە لە مەوزوعی ژەنیارەکە دەرچووە چونکە لە ڕاستیات مەوزوعی ژەنیارەکە کە بیناکە دروست دەکات بەخت لە ئارا نیە یانی ئەوە لە وەکو بڵێی بیناسازەکە کە پێی دەڵێن ژەنیارەکە بیناکەی دروست کردووە ئەمە لە بەختەوە نییە کە ئەم ئاوای پێ دەڵێن یان هیچ شتێکی مەوزوعی بەخت لەناو ئەم ڕووداوە وجودی نییە جا لێرە ئەو مەوزوعی بەختەکەی هەست دەکەم زەمینە خۆش دەکا بۆ ئەوەی ئەو لە بریدانانە ئەنجام بدا دوو شت دێنێت دوو بنەما دروست دەکا بۆ مەوزوعی بەخت لە ڕێگەی ئەم نمونەی تریانەوە یەکیان ئەوەیە کە ئایا بەخت بە ئەنجام دەگا یا بە ئەنجام ناگا؟ دووەمیان ئەوەیە ئایا هۆکارێکی دیاریکراو هەیە بۆ ئەوەی ئەوەی بە بەختە ڕووبدا یا هۆکارێکی چەنەها هۆکار هەیە یانی هۆکارەکان دیاریکراو نین. یانی دیاری کردن و دیاری نەکردن ئەوە چەمکێکە بەکاری دێنێ لێرە بۆ ئەوەی چی بکات دواتر تەحلیلی مەوزوعی بەختی پێ بکا لەگەڵ چیە؟ لەگەڵ بە ئەنجام گەیشتن و بە ئەنجام نەگەیشتن. تەمەن بە ئەنجام گەیشتن و بە ئەنجام نەگەیشتن ئەوە ڕەبتی بە ئەنجامەکەوە هەیە. دیاری نەکراویەکەش دیاری کراو و دیاری نەکراو ڕەبتی بۆ هۆکارەکانەوە هەیە. دوایەوە دەڵێ چی؟ با بێینە سەر ئەوەی بزانین کە ئەم چۆن دێت ئەم ئەمە دەباتە ناو مەوزوعی بەختەوە. ئەڵێم مەسەلەکە بەو شێوەیە کە باسمان کرد، واتە کەی ئەو شتانەی کە لە پێناو شتێکدا ڕوو دەدەن بەو شێوەیە کەوتنەوە، ئەوە دەوترێ بە بەخت یا لە خۆوە ئەو شتە ڕووی داوە. جیاوازی نێوان ئەم دوانە دواتر باس دەکەین، بەڵام لێرەدا ئەوە ڕۆشن دەبێتەوە کە هەموویان دەچنە خانەی ئەو شتانەوە کە لە پێناو شتێکدا دەبن. مەبەستی لێرە چییە؟ مەبەستی ئەوەیە هەر شتێک کە ڕوودەدا دەبێت لە پێناوی شتێکا ڕووبدا یعنی تۆ چیت هەیە؟ تۆ هۆکارێکت هەیە بۆ ڕووداوەکە و ڕووداوەکەش لە پێناوی شتێکایە چ ئەوەی بە بەخت ڕوودەدا چ ئەوەی بە هۆکارێکی ڕاستەقینە ڕوودەدا هەردووکیان لە پێناوی شتێکدا ڕوودەدەن. یانی لێرە دەڵێ ئەوە ڕۆشن دەبێتەوە کە هەر شتێک هەموو ئەوەی کە ڕووی دەدا ئیتر ئەگەر لە پێناوی ئەو شتەشا نەبێ ئێمە وابزانین لە پێناوی ئەو شتایە یا لە پێناوی ئەو شتە بێ بە ڕاستەقینە ئەوە چی ئەوە لە پێناوی شتێکا ڕووی داوە تەبعەن ئەم مەوزوعی لە پێناوەش دواتر دێنێ بۆ ئەوەی ئەوە جیا کاتەوە کە چی بە ئیرادە دەکرێت چی بە ئیرادە ناکرێت یانی لێرە شت دروست دەکا بۆ ئەوەی دواتر شتەکانی پێ لێک بداتەوە ئەمەش لای خۆتان بێڵنەوە هەموو شتێک کە ڕوودەدا لە پێناوی شتێکایە بزانین ئەمە دواتر ئەو بۆچی ئەمە دێنێت ئێستا خۆی ئەو لە مەوزوعێکی ترا بوو لە مەوزوعی ئەوە بوو ئایا هۆکارەکان دیاریکراون یا دیاری نەکراون ئایا شتێک دەگا بە ئەنجام یا ناگا بە ئەنجام ئەی باشە دواتر هاتووە سەر مەوزوعێکی تر ئەڵێ هەموو شتەکان ئەڵێ مەسەلەکە بەو شێوەیە باسمان کرد واتە کەی ئەو شتانەی کە لە پێناو شتێکدا ڕوودەدەن بەو شێوەیە کەوتنەوە ئەوە دەوترێت بە بەخت یا لە خۆوە ئەو شتە ڕوویان ڕوویداوە یانی بابەتەکە دەگۆڕێ لێرە ڕاستە دەبێتە شتێکی تر ئیتر لێرە تەرکیزەکە لەسەر ئەوەیە لە پێناو شتێکا ڕووی داوە یا لە پێناو شتێکا ڕووی نەداوە ئێستا ئێمە سێ شتمان هەیە بە ئاکام گەیشتووە یا بە ئاکام نەگەیشتووە دیاری کراوە یا دیاری کراو نییە لە پێناو شتێکا ڕوویداوە یا لە پێناو شتێکا ڕووی نەداوە. ئەمانە لای خۆتان با بمێنێ بۆ ئەوەی بزانین لە ڕێگەی ئەمانەوە چی دەکات ئەرستۆ. با بێینە سەر پەرەگرافێکی تر. ئەڵێ نمونەی ئەمەش ئەوەیە کەسێ کە کەسێکی تر قەرزاریەتی گەر بزانێت ئەو کەسە لە شوێنێکە و ئەوەی کە بە قەرز پێی داوە لەلایەتی ئەوە دەچێت بۆ ئەو شوێنە تا قەرزەکەی لێ وەربگرێتەوە. یانی لە پێناو چیا دەچێت؟ شتێک لە وەرگرتنەوەی قەرزەکە، یانی چوونەکەی لە پێناو شتێکایە ڕۆشنەکەی. بەڵام ئەو کەسە بۆ ئەوە نەچوو بۆ ئەو شوێنە و بۆ شتێکی تر چوو بیکات، ئەوە چوونەکەی بۆ ئەوێ دەبێتە هۆکارێکی ڕواڵەتی بۆ بینینی ئەو کەسە و وەرگرتنەوەی قەرزەکەی. یانی کەسێک قەرزاری کەسێکە، کەسەکە دەزانێت کەسەکە لەوێیە و پارەشی هەیە قەرزەکەی بداتەوە، ئەم دەچێت بۆوەی قەرزەکەی لێ وەربگرێتەوە، تەبەن قەرزەکەی دەچێت قەرزەکەی لێ وەردەگرێتەوە، یانی ئەم ڕووداوە ڕوودەدا، ئەم چوونە ڕوودەدا بۆچی؟ بۆ وەرگرتنەوەی قەرزەکە. هۆکاری ڕۆشنەکەی چیە؟ وەرگرتنەوەی قەرزەکەیە، لە عەینی کاتیشا ڕۆشنەکەی لە پێناوی وەرگرتنەوەی قەرزەکەیە. بەڵام دەشکرێ هەر هەمان کەس بچێت بۆ شوێنێ بۆ ئیشێکی تر، بەڵام ئەو کابرایە لەوێ ببینێ و کابراش پارەی لابێ قەرزەکە وەرگرێتەوە. ئەمەیان دەڵێن بە بەخت ڕوویداوە، ئەویان دەڵێن بە هۆکارێکی ڕاستەقینە ڕوویداوە، ناڵێن بە بەخت ڕوویداوە. دەیەوێت لێرە بڵێ چی؟ بڵێ ئەوەی کە بە بەختیش ڕووی دەدا هەر لە پێناوی شتێکایە، ئەوەش کە لە بەختەوە ڕوونادا هەر لە پێناوی شتێکایە، کە هەردووکیان چین؟ وەرگرتنەوەی قەرزەکەیە. یانی وەرگرتنەوەی قەرزەکە چی دەبێت؟ ڕوو دەدات. یانی لە پێناو ئەمە ئامانجەکەی ئەم شتە لە پێناویا ڕوو دەدات، ئەگەر بێت و بە بەخت ڕوو بدا یا بە بەخت ڕوو نەدا. یانی ئەگەر بێت و ئەوە پاڵنەر نەبووبێ کە من بچم بۆ ئەو شوێنە قەرزەکە وەرگرمەوە یا ئەوە پاڵنەر بووبێ بچم بۆ ئەو شوێنە قەرزەکە وەرگرمەوە هەر عەینی شت شتەکە لە پێناو ئەوە ڕوودەدا کە دەبێ ڕووبدا. هەردووکیان لە پێنا ئەوە دەیەوێ ئەوە بڵێ یانی ئەوەی پێناوەکە لێرە بەم نمونەیە ڕوونی دەکاتەوە یانی ئەوەی سەرەوە ئەم نمونەیە بۆ ڕوونکردنەوەی هین نییە هۆکارەکە و دیاریکردن و دیاری نەکردن و بە ئاکام گەیشتنەکە نییە چونکە لێرە بە پێی ئەمە بێ ینی ئەوەی بە بەختیشە چییە دەگات بە ئاکامەکەی خۆی چونکە قەرزەکە کەسەکە وەری دەگرێتەوە ینی ئاکامەکە تەواو بورن جاین دوایەوە دەڵێ چی؟ ئەڵێ ئەگەر بۆ شتێکی تر چووە بیکات ئەوە چوونەکەی بۆ ئەوێ دەبێتە هۆکارێکی ڕواڵەتی بۆ بوونی بینینی ئەو کەسە و وەرگرتنەوەی قەرزەکەی. ئەگەر بۆ شتێکی تر چوو ئەو کاتە چوونەکەی چییە؟ هۆکارێکی ڕواڵەتییە بۆ ئەوەی قەرزەکە وەرگرێتەوە. بۆچی؟ چونکە لە ئەساسەوە چوونەکەی بۆ ئەوە نەبوو قەرزەکە وەرگرێتەوە، بۆ شتێکی تر بوو. کەواتە لێرە ئەو هۆکارەکە بەچی دەزانی؟ هۆکاری چوونەکە بە ڕواڵەتی دەزانی. بەڵام لە عەینی کاتا ڕاستە بۆ ئەوە نەچووە، بەڵام ڕۆشتنەکەی وەک ڕۆشتن کە هۆکارێکە بۆ ئەوەی قەرزەکە وەربگرێتەوە، ڕاستەقینەیە. یان خۆ بە خەیاڵی نەچووە، هەر فعلەن ڕۆشتووە، بە فعلی ڕۆشتووە و قەرزەکە بۆ ئەوە کە ڕۆشتووەتەوە قەرزەکە وەرگرتووەتەوە. بەڵام مەبەستەکەی مەبەستەکەی ڕاستین نییە، یانی ڕواڵەتیە، مەبەستی چوونەکە. یانی ئەم کەسە دەچێت، ئەوەی کەوا دەکا بچێت ئەوە چیە؟ ئەوە لێرە ڕواڵەتی دەکەوێتەوە، چونکە ئەوەی کە بۆی چووە نەبووە، شتێکی تر بووە. بەڵام چوونەکەی چیە؟ خۆی چوونەکەی هۆکارێکی ڕاستەقینەیە بۆ ئەوەی قەرزەکە وەربگرێتەوە، دەکرێ هۆکارێکی ڕاستەقینەش بێ بۆ ئەوەی بۆ نموونە ئیشەکەی دەستکەوێ. یانی ئەم دەچێت دەبێ بۆ شتێک بچێ. ئەم بۆ چوونە ئامانجە هۆکار نییە. یانی هۆکاری ڕووداوەکە نییە. چوونەکە هۆکاری هەم ئەوەیە ئیشەکەی ئەگەر دەست بکەوێ یانی وەکو ئیش دەستکەوتنەکە وەک ڕووداوێک ڕوو بدا یا قەرزەکە وەرگرێتەوە وەکو ڕووداوێک ڕوو بدا. ئەم دوانە کە ڕوو دەدەن وەک ڕووداوێک گەردووکیان بەهۆی چییەوەن؟ بەهۆی چوونەکەوەیە. بەڵام لێرە چوونێک هەیە دوو مەبەستیشت هەیە. مەبەستێکیان نەبووەتە هۆکاری چوونەکە، یانی وەکو ئامانجێک چوونەکە بە ئامانجی نەگرتووە، با وا بڵێین. هۆکارێکیشیان چوونەکە بە ئامانجی گرتووە. بەڵام ئەم چوونەی کە بۆ ئەو شتەیە ئەوە ڕوو نادات. ئەگەر ئەوە ڕووی بدایە ئەمە چوونەکەی بۆ ئەو شتە هۆکارێکی ڕاستەقینە دەبوو. بەڵام ئەم چووە بۆ ئەوێ شتێکی تر ڕوو دەدا، کەواتە چوونەکەی هۆکارێکی چییە؟ ڕواڵەتییە. مەبەستەکەشی بە ئاکام نەگەیشتووە. شتێکی تر بە ئاکام گەیشتووە کە ئەم ئامانجە نییە کە چوونەکەی بۆ کراوە. گەر زەروورەتێک وای نەکردایە بچێت بۆ ئەو شوێنە، بەهۆی ئەوەشەوە نەچوایە کە عادەتی بەوەوە گرتووە هەمیشە سەرێک لەو شوێنە بدا، ئەوە هەر ئەوە ڕووی دەدا کە ڕووی داوە. ئەڵێ ئەگەر زەروورەتێک وای نەکردایە بچێت بۆ ئەو شوێنە، ئەوەی تەبەن کە دەڵێ زەروورەت ئێمە لە وانەکەی پێشوا دوو شتمان باس کرد، شتانێک هەیە بە زەروورەت ڕوو دەدەن، شتانێکیش هەیە زۆر جار ڕوو دەدا. ئەوانەی زۆر جار ڕوو دەدا لەگەڵ ئەوانەی بە زەروورەت ڕوو دەدەن جیامان کردنەوە. ئەوانەی بە زەروورەت ڕوو دەدەن یانی هەمیشە ڕوو دەدەن، وەکوو چۆن هەڵاتنی خۆر هەمیشە ڕوو دەدات ئەوە شتێکە هەمیشە ڕوو دەدات، بەڵام شتانێک هەیە زۆر جار ڕوو دەدەن و کەم جار ڕوو نادەن، وەکو ئەو نموونەی کە هێنامەوە وتمان بەفربارین زۆر جار لە شاخەکانە لە مەنتیقە کوێ ساردەکانە بەفربارین ڕوو دەدات، بەڵام زۆر جار ڕوو دەدات دەکرێت جارێ ڕوو نەدات. ئەڵێ ئەگەر ڕۆشنەکەی ئەم ئاوا بوایە کە بە زەرورەت هەموو جارێ دەچێ بۆ ئەوێ، بە زەرورەت بوایە وەکو یانی کە هەموو جارێکە، یا بەوە بوایە کە زۆر جار دەچێ، یا بەوە بەوانەش نەبوایە، یانی وەکو بڵێی بە دەگمەن دەچێ بۆ ئەوێ، ئەوە هەر شتەکە چی دەبوو؟ کە شتەکە ڕوو دەدا و قەرزەکە وەردەگرێتەوە ئەوە هەر هەمان شت ڕووی دەدا. یانی ئامانجەکە هەر هەمان. ئامانج وەدی دەهات. ئەگەر ئاواش بوایە ڕۆشتنەکەی ئاوا بوایە یا ئاوا نەبوایە. یانی ئەگەر ئەمانەش وا نەکەن کە ئەو ئەنجامە بەدەست بێت، جگە لەمانەش کە ئەوەی ئەوی تریان بەختە کە بە دەگمەن ڕوو دەدا، ئەمە وا بکا یانی بە بەخت ڕوو بدا، بەڵام ئەنجامەکە چییە؟ هەر ئەمان ئەنجامە. ئەمە دەمەوێت تۆزێ ڕوونی بکەمەوە. یانی تۆ کەسێک قەرزارتە، هەر با نموونەی قەرزارییەکە بێنینەوە، کەسێک قەرزارتە لە فڵانە شار. بەڵام تۆ دەوامت لە فڵانە شارە. تۆ دایمە دەبێ بچی بۆچی؟ بۆ ئەو شوێنەی کە دەوامی لێ دەکەیت. یانی ڕۆشتنەکەت چییە؟ زەرورەتێکی تەبەن ئەم زەرورەتە زەرورەتی فیزیکی نییە، ئەمە زەرورەتی کۆمەڵایەتیە. یانی کە ئەوەی کە قانونێک دانرا تۆ دەبێ هەموو ڕۆژێک دەوام کەیت و هەموو ڕۆژێ دەچی دەوام دەکەی. یانی ئەمە دەکەوێتە حەسەبە ئەڕستۆ دەبێ بکەوێتە زمنی ئەوانەی کە هەمیشە ڕوو دەدەن، ئەوە نییە یەک جار ڕوو بدا. ئەگەر هاتوو ئاوا بوو، یا ئەگەر هاتوو ئاوا بوو کە تۆ زۆر جار بە تاقەت دەچی بۆ چایەخانەیەک دادەنیشی، هەموو ئێوارەیەک کە دەچیتە دەرێ خووت بەوە گرتووە بچی لە چایەخانەیەک دانیشی، زۆر جار دەچی بۆ ئەوێ. بەهۆی ئەم دوانەوە تۆ کەسەکە دەبینی قەرزەکەی لێ وەردەگریتەوە، یا بەهۆی ئەمانەشەوە نەبێ کەسەکە ببینی قەرزەکە وەربگریتەوە، ئەوە هەر قەرزەکەت وەرگرتووەتەوە. یانی ئامانجەکە ئەوەی کە بە ئاکام دەگا، بە ئاکام گەیشتووە ئەگەر بە هەر سەبەبێک لەم سەبەبانە ببێت. ئەڵێ لەبەرئەوە ئەگەر بەو دوو سەبەبەش یانی بە تۆ بە ویستی خۆت ئەم شتەت نەکردبێ بەو دوو ڕێگایە ئەوە چییە؟ ئەوە هەر ئەو شتە ڕوو دەدا بە ڕێگایەکی تر کە ئەو دوو ڕێگایە نییە، ئەویش ڕێگای بەختە. ڕێگای بەختیش چییە؟ ئەوەیە کە تۆ بۆ ئەو شتە ناچیت و بەڵام ئەو شتە ڕوو دەدا. ئێستا تەواو کردین ئەم وانەیە تەواو دەکەین لێرە وانەی داهاتوو پەرەگرافەکانی تر باس دەکەین. ئەمەی کە ئەمەی ئەو شتێک کردوویەتی کەوتووەتە خزمەتی ئەو کەسەی کە کوژراوەکە بڵێن ئەم کەسە کە دەیەوێت بیکوژێت کەوتووەتە خزمەتی مەبەستی ئەو، مەبەستی ئەویش چییە لەو کاتە؟ ئەوەیە نەجاتی بێ لەو کوشتنە، یانی نەکوژرێ و بمێنێتەوە.